بالا برزانم ئێما بۆ زانیاری زیاتر ئێستا پەیام نێرمان ئارام جەمال وەرەگرین. ئارام سڵاوت لێ بێم کاتت باش. دەمانەوێت زانیاری زیاترمان بدەیتێ لەسەر تیرۆرکردنی ئەو ڕۆژنامە نووسەی تۆڕی ڕاگەیاندنی عێراقی. سلاو لێو لە بینەرانی ئازیزی کێنینیش، دیارە ئێوارەی ئەمڕۆ لە دەوروبەری کاتژمێر 5 ڕۆژنامەنووس محەممەد ساپت شەهادە کە بەڕێوەبەری رادیۆی بابە گورگور سەر بە تۆڕی ڕاگەیاندنی عێراقییە لە کاتێکە لە داوام تەواو بووە لەگەڵ یەکێک لە هاوکارەکانی یەکێک لە کارگوزارەکانی رادیۆکەی لەگەڵ خۆیان بردۆتەوە استوتی بیگێنێتە ماڵی خۆیان لە گەڕەکی عروبا و دیارە خۆی ماڵی لە خوارترین لە ئاخر گەڕەکی شاری کەرکووک کە گەڕەکی سەیادەیە. لەو کاتەیە کە ئەوی گەیانووە لە ڕێگا لە ناو گەڕەکی عروبا دەستڕژی گولێ لێکراوە لەلایەن ژمارەیەک چەکداری نەناسرا و دەست بەجێ تیرۆرکرا و گیانی لەدەستداوە. هاوکات ئەو هاوکاری کە لەگەڵیا بوو هەرچەندە لە سەرەتاوە ڕاگەیاندرا کە بریندار بووە بەڵام ئەو پێوە نەبوو، بەڕووداوەکەوە نەبووە. لە ئێستایە ئەو هاوکاری کە لەگەڵی بووە پۆلیس دەستگیری کردووە و لێکۆڵینەوەی لەگەڵدا دەکات. ئێمە قسەمان لەگەڵ بەڕێوەبەری گشتی تۆڕی میدیایی عێراقی یاخود تۆڕی ڕاگەیاندنی عێراقی کرد. ئەوان وتیان هیچ کێشەیەکی نەبووە، پێشتریش هیچ کەسێک هەڕەشەی لێ نەکردووە و باسی هیچ شتێکی نەکردووە بوویان. و تا لە ئێستاش ئەوان هەر ئەوەندە دەزان کە تیرۆرکرا و ناشتوان 50 تۆمەت بۆ هیچ کەسێ ڕابکێشن. تەنها دەڵێن لە دەوروبەری کاتژمێر 3دا تەلەفۆنێکی بۆ کرا و بە پەلە یاخود زووتر داوامەکەی بەجێشتو و گەڕاتەوە ئەو هاوکارەشی لەگەڵ خۆیان گەیاندووە لە کاتژمێر 5. تا ئێستا هێزانیەکان هیچ زانیاریەکیان دەستکەوتووە لەسەر ئەو تیرۆرکردنا؟ هیچ زانیاریەکی نوێ هەیە لەلایەن هێزانیەکانەوە لە دوای تیرۆرکردنی؟ نەخێر، هیچ زانیاریەک تا ئێستا ڕانەگەیەنراوە. ئێمە ویستمان بچینە پزیشکی دادوەری لەوێش دیارە ماوەیەکی زۆرە هاتوچۆی ڕۆژنامە نووسان یاخود چوونی ڕۆژنامە نووسان بۆ پزیشکی دادوەری نەخۆشخانەی ئازادی کەرکووک قەدەغە کراوە و هەوڵماندا بچینە پزیشکی دادوەری نەیانێش. پەیوەندیمان کرد بە هێزەکانی پۆلیسەوە، تەنها پێیان وتین دۆسیەی لێکۆڵینەوەمان لە ڕووداوەکە کردوێتەوە. تەنها ئەو هاوکاری کەوا گەیاندوێتەوە ماڵەکەی خۆیان لە گەڕەکی عروبا لە کاتێکە ئەو تیرۆر کرا و ئەویش هیچی لێبەسەر ناتوە، ئەو دەستگیر کراوە بۆ لێکۆڵینەوە کە گومان دەکەن ڕەنگە دوور نییە پەیوەندی بەڕووداوەکەوە هەبێت. بەڵام تام ساتەوەختە پۆلیس هیچ زانیاریی بڵاو نەکردووە. لە نەخۆشخانەیە لە سەرەتاوە ڕاگەیاندرا کە هاوڕەکەی بریندارە، بەڵام دواتر ئەو هەواڵە ڕەت کرایەوە کە بریندار نیە. نەخێر، بەعکسەوە هیچ فیشەک و هیچ ئازارێکی بەرنەکەوتووە و دوای پۆلیس دەستگیری کردووە بۆ لێکۆڵینەوە. و بڕیاری شەسبێنێ ڕۆژنامە نووسان لەبەردەم بینای ئەنجومەنی پارێزگای کەرکووک و بینای پارێزگای کەرکووک گردبوونەوەیکی ناڕەزایی بۆ تیرۆرکردنی ئارام جەمال ڕۆژنامە نووسە. دەستخۆش.